ساڵتان لەبێت بیسەر و بینەرانی تەبا من پنارچە لەبیم لە بەرنامەیەکی دیکەی کورت و پوخت لەگەڵتانین بەرنامەی ئەم جارەمان لەسەر کۆچی گەنجان دەبێت وەک دەزانن باوەیەکی زۆرە چەندین ساڵە گەنجەکانمان داهاتووی وڵاتی ئێمە بەرەو هەندەران دەچن بەرەو وڵاتێک دەچن کە حەز دەکەن خەون و ئومێدەکانیان لەوێ بەدی بێنن بۆ ئەم مەبەستەش میوانداری بەڕێز رێبوار بابکەیی ئەندامی پەرلەمانی کوردستان و سەرۆکی لێژنەی پەیوەندیەکان و ڕەهەندی کوردستانی دەکەین کاک رێبوار بەخێر بێت کاک رێبوار سەرەتا دەمەوێت پرسیاری ئەوە بکەم بۆچی گەنجەکانمان ڕوودەکەنێت دەرەوەی وڵات هۆکار چییە کە وڵات بەجێ دەهێڵن یارە بابەتی کۆچی گەنجان بۆ دەرەوە نەکە لە هەرێمی کوردستان وەکو دیاردەست سەری هەڵداوە بەڵکو بگرێت لە تەواوی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوین و تارادەیەکی زۆریش وڵاتانی ئەفریقیا و ئاسیا و خۆشبەختانە هۆکارگەلێک کە بۆ تەمای ئەوەی گەنجانی ئەم وڵاتانە سەر هەڵگرن بەرەو هەندران بۆی لەوێ داوای مافی بەنابەرێتی بکەن زۆرینەی هەرە زۆری هۆکارە سیاسیەکان بەڵام بۆ هەرێمی کوردستان هۆکاری سیاسی نەبووە لە پشت ئەوەی کە گەنجی ئێمە بیر لەوە بکاتە بچێت لە وڵاتێکی ئەوروپی نیشتەجێ بەڵکو ئەوەی کە بەپێی دیراسەی ئێمە مەیدانی کە ئیشمان لەسەر ئەو بابەتە کردووە ئەوەی کە کۆمەڵێک هۆکاری دارایی ئابووری کۆمەڵایەتی بە دەرەجەیەک ئەوانن پاڵ بە گەنجانی ئێمە ببنێن بچنە دەرەوە داوای مافی نیشتەجێ بۆ بکەن بۆی لەوێ کارێکیان دەستکەوێت ئێمە لە ماوەی ڕابردوو ئیشێکی چڕووپڕمان لەسەر ئەو بابەتە کردووە لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان قسەمان کردو بە تێبی تەسەلی راپۆرتێکمان ئامادە کردبوو هۆکارەکانمان دەستنیشان کردبوو هەروەها بێتەوە کۆمەڵێک پێشیانمان خست بە ڕوو بەردەم ئەو لایەنە پەیوەندیدارن کە بۆ بابەتە بۆی ئەوان بتوانن لە پلانی خۆیان جێگەی بۆ بکەنەوە بتوانن ئەحتیوایە و ئەزمێ بکەن پێمان وایە چوونی گەنجانمان بەو شێوەیە بۆ دەرەوە کاریگەریەکی نەرێنی ئەکاتە سەر ئاسایشی مرۆیی لە هەرێمی کوردستان و ئاسایشی کۆمەڵاتی لەبەرەوەی ئەم شەریحەیە شەریحەیەکی گرنگ و بزوێنەری کۆمەڵگان و کۆمەڵگای زندوو بەوە پێناسەکراوە کە کاتێککە ڕێژەی گەن زۆر بێ بۆیە ئێمە پشتبەست بەو منتیقە داوامان کردو کە پەرلەمانی کوردستان دانیشتنێک لەسەر ئەو بابەتە ساز بکات یارە بەهۆی هەندێ هەڵومەرجی خودیەوە کە لە نێو دانیشتنەکانی پەرلەمان هاتە پێشەوە لە مەسەلەی فەوزا و تەپلە لێدان و ئەو بابەتانە بەداخەوە قسە نەکرێت لەسەر ئەو تەوەرە گرنگە ئێمە ئێستاشی لەگەڵ بێ ئێمە داوامان کردووە لەسەر کاتی پەرلەمان کە هەرچی زۆر لەسەر ئەو بابەتە گفتوگۆ بکەین و قسەی لەسەر ئێمە بەش بە حاڵی خۆمان نەوەستاوین بەوەی کە سەرۆکایەتی پەرلەمان ئەیخاتە بەرنامەی کارەوە یان نا بەش بە حاڵی خۆمان لەسەر ئەو گەنجانە ئێمە کۆ ڕوبەڕووی ئاستانگە بنەوە کاتێک کە سەردانێ بیانەوێ بچنە ئەوروپا لە لیتوانیا و بیلاڕووسیا و ئەوانە وڵاتانە ئێمە بەدەنگیانەوە هاتووین لە تورکیاوانە پێش ماوەیەک 58 گەنجمان هێنایەوە کە لە تورکیا دیپۆرتی سووریا کرابوون ناوچەی عەزاز لەوێ لە ژێردەستی هەندێک چەکداردا بوون توانیمان بەسەردانمان بۆ لای قونسڵی تورکیا و پەیوەندیەکانمان لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان بیانهێنینەوە ئەم لێرەوە سپاسی قونسڵی تورکیا کەم کە هاریکار بوو لەسەر ئەو بابەتە هەروەها خەڵکی دیش هەبووە هی ئێمە هاوڵاتیانی ئێمە لە بیلاڕووسیا و لیتوانیا ئێمە توانیمانە بەشێکیان بێنینەوە ئەمە جگە لەوەی کە خەڵکی ترمان هەبووە لە سەردەمی سەرهەڵدانی کۆرۆنا گیریان خواردووە لە وڵاتانە توانیمانە بە سەدان کەس بێنینەوە هەرێمی کوردستان لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان بەیەکەوە ئەو بابەتانەمان چارەسەر کردووە پێمان وایە چارەسەرکردنی ئەو بابەتە ئەبێ لە ڕاستیە هۆکارەکانی چارەسەرکرد هەرچەند باس ئەو هۆکارانە چی مەسەلەن باسی هۆکارێکمان کرد کە گوتمان ئابوورییە جگە لە هۆکاری ئابووری هۆکاری دیکەنیە یان تەنها با بڵێن خەڵک ناتوانێت بژێوی خۆی بەڵێ هۆکاری ئابووری و دارایی هۆکاری سەرەکیە بەڵام لەپاڵ هۆکاری دارایی هەندێک هۆکاری خودی و کەسی هەیە بمونە گەنجمان هەیە ڕەنگە باری دارایی باش بێ پێویستی بەوە نەبێ بچێتە ئەوروپا لەوێ سەرچاوی ژیانی دابین بکە بەڵام پێی وایە هەندێ لە پێویستیە خودیەکانی بەهۆی دابوونەریت و نیزامی گشتی ئاداب لە هەرێمی کوردستان داستەبەر ناکرێت بە دوای لایف ستایلێک ئەوەی کە ئەو دەیەوێت ناتوانێت بیکەلەوە هەندێ هۆکاری دیکە هەیە مەسەڵ هۆکارمانە تەنها تەقلیدە یعنی گەنج چاو لە گەنجی ینا هیچ زروفی دارایی پاڵی پێوەنە بەڵام بە گشتی کە توان بڵێم لە سەتا نۆهەتی زێتر
گەنجی ئێمە ئەچنە دەرەوە هۆکاری داراییان لە پشت بووە. لەگەڵەوەشدا هەندێک لەو نمونانە کە هاتۆنە تۆ کوردستان قسەم لەگەڵیان کردوون پرسیاری ئەوم کردووە کە تۆ مەسەلەن چەند پارەت پێ بووە ویستە سەفەر کرد و تویتی مەسەلەن 20,000 دلار 25,000 دلار پێم وتووە تۆ بە 20,000 دلار 25,000 دلار ئەتوانی لێرە ئیشێکی سەربەخۆت دەستکەی بزنسێک بکەی بۆ نمونە توانی یعنی پارەیە مەبلەغا توانی ئیشی پێ بکەی دەمێنێتەوەی کە ئایا بۆ خۆی چۆن توانیوێتی لە ڕووی فکرەوە ئیدارەی ئەو مەبلەغە بکە بتوانی یان ناوەش بەڵام بە گشتی هۆکاری داراییە تانەزان حکومەتێریم کوسان لە ماوەی ڕابردوو تووشی قەیرانێکی دارایی قورس ببوو بۆ یەوەی کە حکومەتی عێراق بودجەی بڕی بوو بۆ یەوەی کە نرخی نەوت دابەزی بوو بۆ یەوەی کە کۆرۆنا ڕووی لە هەرێمی کوردستان کرد هەموو ئەوانە وای کرد کە حکومەتێریم کوسان مچەکان بدا بەڵام دوا بخرێ یعنی لە کاتی خۆیان نەدرێت مەش بارگرانیەکی دارایی لەسەر نەک هەر بڵێن ئەو خەڵکەی کە بێ ئیشە بەڵکو ئەو خەڵکەشی کە وەزیفەیان هەبووە لە حکومەتی بیلەوە بکەنەوە کە بچنە دەرەوە بژێوی ژیانیان لەوێدا باشە کاک ڕێبوار پرسیارێکی دیکەم ئەوەیە بۆچی مەسەلەن گەنجی ئێمە ئێستا بە هیچ شێوەیەک ئەوەی کە وەزعێکی باشە وەک ئەوەی کە جەنابت باسس کرد بارودۆخێکی باشی هەیە بەڵام هەر ئینتیمای نەماوە بە وڵات ئێمە چۆن دەتوانین ئینتیمایەک یاخود ئێوە چۆن دەتوانین ئینتیمایەک دروست بکەن بۆ ئەو گەنجانەوەیان لێ بکەین نەک ڕێگریان لێ بکەین بەڵام قەنەعەتێکیان بۆ دروست بکەین وڵاتی خۆم باشترە لە وڵاتێکی دیکە زۆر بەداخەوە لە ساڵانی ڕابردوو هەندێک هێز لە ئۆپۆزیسیۆن هەبوو بە شێوەیەکی زۆر خراپ و نەرێنی کاری لەسەر بیر و هۆش و هزری گەنج کرد بۆ هەرێمی کوردستان بۆ وڵاتەکەی ئینتیمای گەنج کرد بۆ وڵاتەکەی مەسەلا لە ئەدەبیاتی خۆیان ئاوە گەنجی پەروەردە کرد کە لە وڵاتەی ئێمە هەرێمی کوردستان هیچ بەهایەک نییە کە مای ڕێزگرتن بێ جوگرافیات پیرۆز نییە سنبلت پیرۆز نییە تۆ تاریخت نییە مێژوود نییە ئەم فێری جۆرێک لە کەلتوری جنێودان و ئەوانەش بەشێکی کرابوو هەڵمەتە کە ئەمە وای کرد گەنج بێ ئومێد بێ لە وڵاتەکەیە تووشی نامۆ بێ هەست بەبوونی خۆی نەکا لە وڵاتەکەی خۆیان پێم وایە خۆشەویستی بۆ وڵات نابێ بەراورد بکرێت بەرامبەر بە هیچ دەستکەوت تۆ ئازادی حکوومەتەکەت خۆش نەوێ بەڵام ئازاد نی وڵاتەکەی خۆت خۆش نەوێ ئەبێ جیاوازی بکەین نێوان وڵات و حکوومەت حکوومەت دەستەیەکی سیاسیە لە دوای 4 ساڵ دەستەیەکی تری سیاسی و ئیداری دێتە سەردەسەڵات بەڵام وڵات دەمینێ جێگیرە سابتە ئەبێ لە ناخی خۆمانە وجدانی خۆمانە خۆشمان بێ مناڵی خۆمان لەسەر ساسە پەروەردە پێم وایە بە دەرەجەیەک ئەرکی وەزارەتی پەروەردە بە تایبەتی لە باخچەی ساوان و مناڵی خۆمان فێرکەین وڵاتی خۆیان خۆش بوێ ئاڵایان خۆش بوێ دەستوریان خۆش بوێ یاسایان خۆش بوێ ڕێز لە یاسا بگرن پیرۆزیەکانیان خۆش بوێ جوگرافیان خۆش بوێ مێژووی ئێمەیان لەبەرچاو بگیرێ هەموو ئەوانە بۆی بتوانین نەوەیەکی تەندروست لەسەر بنەمای احساس و ئینتیمای ئەوان بۆ وڵات پەروەردەکەن لێرەدا پرسیارمەوە بەڕای ئێوە گەنجەکانی ئێمە با بڵێن جیلی ئێستا وڵاتەکەی خۆیان خۆش دەوێت نیشتیمان با بڵێن وڵا ئەوە پرسیارە ڕەنگە قورسم پێم وایە بەشێکی زۆری ئەوانەشی کەچنە دەرەوە وڵاتی خۆیان هەر خۆش دەوێ بە هەر شێوەیەک بێ بەڵام هەندێک هۆکاری لە چوار شێوەی کۆنسێپتی ئیرهابی فکری وای کرد کە ئەم ئەحساسە لە وڵاتدا کەمتر بێتەوە بەڵام کاتێک ئەچنە دەرەوە ئەو کاتە ئینتیمایان بۆ وڵات زێتر ئەبێ و وەکو چۆن وا ینی تۆ لە خەونێکا بژی بەڵام لە ناکاو لە خەونەکە بێەوە ینی چاوت بە واقعەکەوێ ئەو واقعە تووشی شۆکیانەکە تووشی بەریەککەوتنیانەکە جا شۆکی کەلتوری بێ شۆکی واقعی ژیان بێ لەوێ لەبەری واقعی ژیانی وڵاتانی ئەوروپا جیاوازە لەگەڵێنە تاک لەوێ کە تاکێکی ماندووە ئەبێ ئیشکە ئەبێ ماندوو بێ لێرە ئەوەشی کە ئیشەکە نەوان ما ئیسراحەترە یعنی چەند سەعاتێکە یەچێ وەزیفەی خۆت و وەزیفەکەش ڕەنگە لە هەندێک دام و دەستگا هەڵبەتە ناڵێم هەموو دام و دەستگا لەبەرەوە هەندێک فەرمانبەر و کارمەندی حکومیشمان هەیە لە هەندێک دام و دەستگا زۆر ماندوون بەڵام لە هەندێکی بەو شێوەیە ماندوونین من بە نمونە بۆت بێنمەوە وەکو سەرۆکی لژنەی پەیوەندەکانی دەرەوە ڕەوەندی کورسانی لەسەر پرسی پرۆژه یاسایەک بۆ جالیەی کوردستانی ئامادەکەین سەردانی وڵاتانی ئەوروپام کرد لەگەڵ جالیە خۆمان سیمینارمدا لەسەر ئەو بیرۆکێکی ئەمانە ئەو درافتێک کە ئامادەمان کردووە
بۆی وجهت نظری ئەوانیش وەرگرین سەرباری کەین بۆی بتوانین خزمەتێکی تەشعیعی بۆ ئەوان پێشکەش کەین. من لە وڵاتی دانیمارک بووم لە کۆپنهاگن، سودفە ئاوا پەنجەرەکەم کردەوە سەعات کاتژمێر تەمەشا بکرد شەشی بەیانی بوو. شام کرد ئافرەتێک پاسکیل لێ دەخوڕێ و مناڵەکەی کۆرپەیەکی هەبوو لە سندووقی پاسکیلەکەی دانا بوو. پرسیارم کرد وتم ئەو بەو شەوە بەو بەیانی زووە بەو سەرمایەوە خەریکی چییە؟ وتی وڵاوە دەبێ ئەو مناڵی باتە ڕەوزە پێڕابگە بۆ یک پێڕابگە بچێ بە فریای کارەکەی کەوێ فریای کار ئەو ئافرەتێک. ئەو هەڵومەرجا ئەوەی کە لە ئیشدایە کارمەندە لە حکومەتێریمی کوردستان ڕەوشی ئیش ئاوا دژوار نییە. بەڵێ بەڵام لەوێ مافت دەستەبەر کراوە بە یاسا لەوێ دڵنیایی ئینشورانسی یعنی ژیانی تۆ تەئمین کراوە خوانەخواستە تووشی هەر دەکری ئەمە چارەسەر بێ یعنی دەکرێ بە مرۆڤ زەمان ئێمەش ئەو پیادەکەین یاسایەك دەرکەین بۆ دڵنیایی بۆ ئینشورانس بۆ تەئمین ژیانی کارمەندەکانی خۆشمان. بەڵام ئەوە ڕەنگە کاتی بێ بەڵام مستەحیل نییە ئەتوانین ئەوە بکەین. بۆیە هەرچی شتی جوان ئەتوانین لەوێ بینین بەڵام باوەڕتان هەبێ نە ئەوروپا ئەو بەهشتەیە کە تۆ بیری لێ بکەیەوە تەواوی ژیانی خۆت بخەیە مەرگەساتەوە چونکە گرتنەبەری ڕێگەی قاچاق کە تۆ بگەی وڵات ڕێگای مەرگە بژیت لەوانەیەژیت بەدەهان و سەدان گەنجی ئێمە بەداخەوە بردوون تووشی سەرگردان بوون تووشی ماڵوێرانی بوون. ئێستا ئەوانەی لە بیلاڕووسیا لە قاباتەکانی بیلاڕووسیا ڕۆژانە پەیوەندیم پێوەکەن بۆی کە بیان بێنینەوە. باشە چارەسەر چییە؟ چۆن ئێمە دەتوانین مەسەلەن لە پەرلەمانە باسی پرۆژە یاسایەکتان کرد؟ ئەو پرۆژە یاسایە جالی کوردستانی ئەواتە بۆ ئەوانەی کە لەوێ نیشتە جەن مافی پەنابەرێتیان هەیە بۆ بۆ ئەوانەشی کە هێشتان مافی پەنابەرێتیان وەرنەگرتووە بە تەحدیدی جالی کوردستانی کە ئەڵەم جالی کوردستانی هەرێمی کوردستان هەم پێکاتەکانە گرێتەوە هاوڵاتێکی تورکمان مەسیحی کورد شەبەک ئێزدی هەموو ئەو هاوڵاتی ئەەکەم بۆ ئەو جابیرمان لەوە کردەوە لە ڕێی یاسایەکەوە لەبەر لە ساڵی 92 تاوەکو ئێستا پەرلەمانی کوردستان یاسایەکی بۆ هێزێکی مرۆیی گەورە کە لەوێ بوونی هەیە بە ناوی هێزی کوردستان و هێزی مرۆیی کوردستانیان لە دەرەوە نەیتوانیوە لە ڕووی تەشیعەوە یاسایەکان بۆ دەرکەن. فکرەی ئەساسی ئێمە لە پرۆژە یاسای ئەو بوو کە ئێمە لە چوارچەوەی یاسایەکدا ماف و مافەکانیان بۆ دەستەبەرکەین واتە کاتێک کە خەڵکیمە لە دەرەوە بێتەوە بە حکومەتێریمی کوردستان بڵێ بە جۆرەی ئەو یاسایە ژمار ئەوەندە ساڵی ئەوەندە من مافەکانی من بریتێ لەوانەی خوارەوە. ئەمە یەک. دوو لە ڕێگەم یاساوە پردی پەیوەندی دروستکەین وە تند و تۆڵی کەین لەبەرەوەی دابڕانێک هەبوو لە نێوان جالیەی ئێمە لە دەرەوە دیاسپۆرا ڕەوەندی کوردستانی لە دەرەوە لەگەڵ دام و دەستگاکان لە هەرێمی کوردستان جا پەرلەمان بوو سەرۆکاتی هەرێمی حکوومەت بوو ویستومان ئەو پەیوەندیە دروستکەین ئینجا لە ڕێی ئەو یاسایەوە تند و تۆڵی کەین. نقطەی سێم کە مەسلە باسی ئینتیمامان کرد کاتێک کە هاوڵاتێکی ئێمە لە دەرەوە هەستکە یاسایەکەی بەرگری لە مافەکانیەکە ڕێک ئینتیمای بۆ گەڕێتەوە بۆ وڵاتە هەست بەوە کاکە ئەم وڵاتە محتەممە پێی دام و دەستگاکان بایەخی پێدەن مافەکانی پارێزراو کرد پەیوەندیەکی باش هەبێتن پەیوەندیەکی ڕوحی دروستەکە ئەو کاتە بە جۆرەی ئەم یاسایە ئەم سێمە بەستە سەرەکیەمان هەبوو دوستمان بەشکم بتوانین لە ڕێەوە هەم ئەو بێ ئینتیمایە یان ئەو خاویە لە ئینتیمایە نێهێڵین ئینتیمایان تند و تۆڵتر کەینەوە وەمیش ئەو دوو خاڵی کە باسم کرد پەیوەندی نێوان ئۆرگانەکان و لەگەڵ ڕەوەندی کوردستانی پتەوتر کەین و مافەکانیان بە یاسا بچەسبێنین. ئەکاک ڕێبوار ئێوە هیچ ئامارێکتان لەبەردەست هەیە با بڵین لەم ساڵەیە چەند کەس بەڕێ قاچاغەوە یا خۆت بە هەر ڕێگایەکی دیکە بێت وڵاتی جێهێشتووە چۆ بۆ هەندەران؟ ئاستیەکەی ئامارێکی ورد بەداخەوە تاکو ئێستا بەدەستمان نەگەیشت. ئێمە لە دەرگای چەندین دام و دەستگای حکوومەتمان داوانەی مەعنین پێ ئامار هەیە بەڵام ورد نییە بەش بە حاڵی خۆم جێ دڵنیایی نین هەم ئامارانە ئەویش هۆکاری مەوزوعی لە پشتەوە یەشانەوە یەکە ئەوەی بە قاچا خەڕوا لە بەرچاوی حکومەت ناڕوا حکومەت ئاماری ناکە ئەوەشی کە بەڕسمیە چێ دوای ناهێتەوە دیسان یخۆ حکوومەت نازانی نیەتی ئەم هاوڵاتی چیە دەچێ ناهێتەوە بۆی کە ئاماری کە تۆماری کە لە بەڵام بە گشتی دەتوانین بڵێن بەداخەوە ئەم دیاردە لە
زیاد بوندا لا سالی 2014 وکاتک یما روبروی داعش بوینه و قیرانی دارای سری هلگر او کاته گورترین شپول دستی پیکرد نکل کوردستان له مو عراق بلان بتایبتی لاری کوردستان نزیکه او کاته ل 2014 و تا 2017 نزیکه 3000 حوالاتی سری هلگر پرویشتو و استاش ژمارەکە لە بەرز بوو. ئەوانەی کە دەڕۆن ئەگەری ئەویان هەیە کە مەسەلەن زۆربەیان بگەڕێنەوە مەسەلەن دەگەڕێنەوە یا کێشەیان بۆ دروست دەبێت بەڵێ پێش کاتێک کە تووشی کێشە و گیر و گرفتە بن داواکەن بێنەوە پێش دوو ڕۆژ چەند کەسێک لە بیلاڕووسیا خێزانێک نزیکەی 80 کەس بوون بەڵام بەشێکی خێزاندار بوون یعنی خێزان بوون ماڵبان بوون بەشێکشی زگورد بوون پەیوەندیان کرد وتیان دۆخی ئێمە زۆر خراپە نە حکومەتی بیلاڕووس ڕێگەدا بگەڕێنەوە تورکیا لەوێ بینەریم کوسە نە ڕێگەدا نە پۆلۆنیاش ڕێگەمان پێدا بچینە پۆلۆنی لەوێ بۆ ئەڵمانیا و ئێمە لە غاباتێکان تەبانە وڵاتانە وڵاتی بەڵتیقی پێدەڵێن زۆر سەرما وڵاتێکی زۆر سارد زۆر ساردا نە خواردنمان پێدەن و ناتوانین ینی سەرماشە مناڵیشان ئەوانە و لەبەرەوە ئێمە دەستمان کرد بە پەیوەندیەکانمان بۆ یکە بیانهێنینەوە لێرەوە ئێوە چی بەو گەنجانە دەڵێن کە دەیانەوێتن نیشتیمان بەجێبێڵێن بەش بە حاڵی خۆم دەرفەتی کار مەرجنەی لە لە حکوومەت دەستکەوێ ڕەنگە دەرفەتێکی کار لە کەرتی تایبەت کە دەستت کەوێ هەم بە نرخێکی باشتر بەهایەکی دارایی باشتر دەسەکەوێ هەم ئەتوانی باشتر خۆت تەکوینکەی لە ڕوو کۆمەڵاتیەوە بەڵام ئەوە گەنجە پێویستە چۆن بڵێ پێداویستەکانی سەردەم و ئەهلاتی سەردەمی پێ بووی کە کارێکی باشی دەستکەوێت هەندێک لە مؤهلات هەیە وەکو زمان وەکو ئایتی کۆمپیوتەر و بەرنامەکانی کۆمپیوتەر و ئەوانە شادەیەکی زانکۆت هەبێ بۆی بتانی کەرتی تایبەت ئیسفادە لێ ئێمە نقطەی دووەم ئەوەیە بێ ئومێد نەبن لەبەرەوەی هەڵومەرجێک ئێستا هاتۆتە پێشەوە ڕەنگە دوایی ساڵێکی تر چەند مانگی تر ڕەوشەکە بارتر بێ حکومەت بتوانێت چەندین میلاکاتی تازە ڕابگەینێت خاڵی سێمەوەی کە پێیان دەڵێم هەر کەسێک بیەوێ خۆی تەکوین کە بوونی خۆی بسەلمێنێ چاوەڕێ هیچ لاەن و کەس و گروپ و حزب نەکە بۆی دەستی بگری بوونی ئەو بسەلمێنێ تۆ ئەگەر ئەو شیان و توانە تیا توانی خۆت خۆت بسەلمێنی و نمونەشمان هەیە زۆر لەو تۆ ئەگەر ئەو شیان و توانەتێ ببێ بە کاراکتەرێک ئەو کاتە ڕەنگە ئەو لاانە خۆیان داوات لێ بکەن لەبەرەوەی پێویستیان بتوانیتەوە زۆر سوپاس کاگکتۆر دەست خۆش بێ بەڵە بیسەر و بینەرانی تەبا ئێمە لێرەدا هاتینە کۆتایی بەرنامەکەمان بەخواتان دەست پێێنین